یاسای ڕێخستنی میدیا ئەلکترۆنی کە ساڵی ڕابردوو لەلایەن لیژنەی ڕۆشنبێری لە پەرلەمانی کوردستان ئامادەکرا، جارێکی دیکە قسە لەسەر پرۆژە یاساکە و ناردنی بۆ پەرلەمانی کوردستان دەکرێت. ئەو کات یاساکە کەوتە بەر لێشاوی ڕەخنەی شارەزایانی میدیا و ڕۆژنامەنووسان و سەنتەری میترۆ، چونکە دەوترێت بێگەڕانەوە بۆ ڕاو سەرنجی کەسانی شارەزای میدیایی پرۆژەکە ئامادەکراوە. هەوڵێکی بۆ ئەوەی کە ئەم فەزایەت بەرتەسک بکرێتەوە ئاسەنگی زۆری بۆ دابدرێت و ئێمە پێمان وایە کە دەرکردنی هەر جۆرە یاساەک لەمانە نابێت پەرچەکردار بێت، نابێت هەڵی هەندێک کە ناڵی ڕاگەیاندن و ڕۆژنامەنووس ببێتە پاساو بۆ ئەوەی کە وەزارەتی ڕۆشنبیری و لیژنەی ڕۆشنبیری لە پەرلەمانی کوردستان پەنابن بۆ ئەوەی کە یاسایەک دەرکەن ئازادیەکان بەردەستک کاتەوە. بۆیە پێویستە ڕێکار و ئالێتی کە هەیە کە بگرێتە بەر بۆ ئەوەی کە کاتێک ڕۆژنامەنووس یاخود کەناڵێکی ڕاگەیاندن هەڵەیەکی پیشەی دەکات دەبێت بە یاسای ژمارە 35 ساڵی 2007 بۆ یاسای مامەڵی لەگەڵدا بکرێت. پێویست بۆ ناکات کە لە ئێستادا یاسایەکی لەو هاوشێوەی یاسای میدیا ڕێخستنی ئەلکترۆنی بۆ هەرێمی کوردستان دەربکرێت. ئەوەی ڕۆژنامەنووسانی نیگەران کردووە لەم پرۆژە یاسایە نەگەڕانەوەیە بۆ ڕای شارەزایانی میدیا، هەرچەندە لیژنەی ڕۆژنبیری ئەوەیان وتووە کە ڕاوێژیان بە کەسانی پسپۆر کردووە بۆ ئەم بابەتە، بەڵام دیاری نەکردووە ئەو کەسانە کێ بوون. شارەزایانی بواری میدیاش دەڵێن بوونی پرۆژە یاسایەک بەبێ پرسکردن بە کەسانی شارەزا مەترسیدارە بۆ سەر ئازادی ڕادەربڕین و بەرتەسکردنەوەی ئازادیەکانە و پێویستە ڕێگری لێ بکرێت. ئەگەر بێت و نەکرێ بەو شێوەیە تێپەڕ ببێ و پسپۆڕەکان لێ ئاگادار نەبن ڕێی لەسەر نەدەنەوانی کرد لە ئەمڕۆی میدیا شارەزان و دنیای میدیا زان بەرەو کوێڕوا، ئەوە هیچ وەکو بڵێ بەدەر نابێت لە کۆمەڵێک مەترسی لەسەر کۆمەڵگاکەمان، بەتایبەت لە مەترسی لەسەر کاری ڕۆژنامە نووسی و کاروباری ڕۆژنامەگەران کە ئێستا لە مەیدانی میدیای کوردیا کارەکەن، چونکە بەڕاستی پسپۆڕەکان ئەزانن وەز و بارودۆخی میدیایی چۆنە، وانگاوی چۆنی ناوە، نەکەوانەی کە لە بۆ نمونە خەڵکانی سیاسی ئەحزابەکان یانەوانەی کە لە بەرژەوەندی گروپ و حزبە دەسەڵاتدارەکان ئیشەکەن کە ئەمە چ پێویستە بکرێیان نەکرێ. ئەوە تێڕوانی ئەوان جیاوازەوەک لە تێڕوانی ئەکادیمی کاری میدیایی کە پەیوەستێکی ڕاستەوە خۆی بە ئازادی ڕادەربڕینەوە هەیە. ڕێخستنی میدیای ئەلکترۆنی پێویستی بە سەقامگیری سیاسی هەیە و پێویستە پێشوەختە گفتوگۆ و سیمیناری تایبەتی لەبارەوە ئەنجام بدرێت لە کاتێکدا پرۆژە یاساکە ئامادە بکرێت، کە شارەزایانی میدیا گەیشت بێت نە کۆدەنگیەک لەسەر کۆی یاساکە، نەوەک بەم جۆرەی ئێستا بەژێربەژێر بیانەوێت بیبەنە پەرلەمان و وەکو زۆربەی یاساکانی دیکە بیخەنە بەر ڕەحمەتی دەنگی زۆرینە و بیسەپێنن بەسەر میدیاکاندا. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.